سلام علیکم. چیە جوابی سەلامەکە بەنەوە؟ سەلام سەلامی خوایە. حەیف و خەسار حەیف و خەسار. بۆ؟ توش ئەبین بە توشی هەموو ئینسانێکەوە لەم ژیانە. بۆ من چیمە؟ من چیمە ئاخر بۆ یەعنی من چیمە؟ من چیم کردووە؟ ئەی ڕۆیەتی ئەڵێ من چیم کردووە؟ چۆن خۆی فەقیر کردووە؟ ئێ بۆ ئەی بۆ ئەی بۆ فەقیرم ئەی چیم کردووە؟ کچەکە و خۆی دانانیشێت. جەنابی ناوێرم بیبەم بۆ ماڵی برادەرێکم، ناوێرم بیبەرم بۆ ماڵی کەسێکم لاسایی خەڵک ئەکاتەوە. بابە خەڵک چۆن ئەژی ئێمە عیلاقەی خەڵکمان چیە؟ چۆن عیلاقەی خەڵکمان؟ ئێمە عیلاقەی خەڵکمان ئێمە بۆ خۆمان ئەژین. ئێمە چۆن چۆن بۆمان کراوە ئەژین. ئێمە ناتوانین وەکو خەڵک بڕۆ بڕۆ لاچۆ بڕۆ جەمال یەک شت بۆم کچەم ناکەی توشی زوو خاوسکە کردووە. عەیبە ئەو قسانە ئەکەی. عەیبە. ڕەفیقی ئەم هەمووی سەیارەی پێیە. بۆ سەیارەی بۆ چیە؟ من ئەگەر پارەم پێ بوایە سەیارەم کرا تەکسیەکم بۆ خۆم بکڕی نەبچم تەکسی خەڵک بکەم. باشە باشە جەمال ئەفەنی جەنابت کە هاتی بۆ خوازبێنی دەستی هەموو دنیا ماچ نەکرد نەت وت هەرچی شت هەیە من لە ژیانا بۆ یەکەم. جا باشە جا ئەوە هەموو کلتوری خۆمانە. جا باشە کە ئەچی بۆ خوازبێنی کچێک ئەبێ دەست ماچ کەی تۆش تۆش دەستی باوکی خەسوومت ماچ کردووە. بەڵێ بەڵێ ئەزانم تۆ من لە چی نوقسانە هەرچی شتە بۆم کردووە ئەوەی لە تواناما بێ. ئەوەی لە تواناما بێ. هەر لە خۆیەوە شێت بووە نیە؟ بۆچ هەر لە خۆیەوە بەڵێ لە خۆیەوە شێت بوو. ئەزانم. ئەرە وەڵڵاهی هیچ ئەشەدوو یەک کەم و کوڕی نیە لەو ماڵەیە. ئەی ڕەفیقی ئەم دامە لە سەیران و سەفەرە. ئێ بۆ بردوومە بۆ سەیرانیشم بردووە ئیتر چیە؟ بۆ کوێ بردوم بۆ دوکانە بردوم لە گوێ ئاوەکە فڕێم داوم. ئینجا بۆ دوکان عەیبی چیە؟ لە گوێ ئاوەکە پێغەمبەر شەفقە لێلە دا بە قووەتی هەزار کغم تۆ سەیری کە. کغم چیە؟ کغم یەعنی 1000 کیلۆگرام باشە. کەت بە قوربانی. بۆ بە قوربانی باشە بۆ ناکەس بە چا. بۆ سەفەریشی بۆ خەزوورم تۆی بردووە بۆ کوێ؟ ڕاستەکا بردوێتی بۆ نەمسا لە ڤێن نایە. چاکەی چیە کە زەمانی ئێمە بەخا هەبوو. ئا بەغای کیزیا مقەبا. نا نا مقەبا. مقەبا عەیبە ئەو قسانە ئەکەن. لە بازی بڵێن جەمال چۆن بۆ ئەوێ ئاوا کچەکەمان بەخێو بکە دۆ من هیچ عەیبێکی نیە. ئا چۆن عەیبی نیە ئێستا بێمە ماڵەکەی 1099 عەیبی هەیە. 1099 عەیب چیە من بە توانای خۆم شتەکەم. توانا چیە؟ بۆ خەزوریشم هەر وایە تۆش هەر وای هەر کەس بە توانای خۆی. دە بەیانی سلف لێی هەتا سەعات دوو شەو نایتەوە لە کوێی؟ ئەی چی بکەم بۆ ئەوە ئەگینا خۆم تا ئێوارە پێ بە 5000 ئیدارە ئەکەم. ها جەمال سەیری کە نیرۆکێ خوا چی لێ چی لێ کردووە؟ کورە ئەوە تەمسیلێ بۆ ئەکا ئەوە تەمسیلێ بۆ ئەکا ئەوە بێدەنگە ئەوە بۆ کە لە ماڵەکەی منا ئەزری کێنێ 20 دانە تەپەتۆرە کەوێتە خوارەوە ها ئەی تەمسیلێ بۆ ئەکا؟ دایکە سێ جاریش لێی یاوم. چی؟ لێی یاوە لێ؟ عەیبە عەیبە بوختان بۆ من مەکە من لە تۆ ماوە. ئەرێ وەڵا ئەی دەبوو ئاوا لێ کردم. جا ئاوام لێ کردی وتم بەسە ئەم شەڕە شەقا بەسە عەیبە. بەسە جەمال بەس بێدەنگ وس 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 قسە نەکەی. ئەوە دانیش. بەسە جەمال بەس وس قسە مەکە تۆش وس وس تۆ قسە مەکە. جەمال لە قسە مردووە ها لە قسەیەوە بە تۆ. ئەو قسانە مەکە. ئەقەح لە خوێنا بگەوزێی. بۆچی بۆ بۆ لە خوێنا بگەوزێم بۆ لە خوێنا بگەوزێم. سوخان کەر. وەرە دە بڕۆ. بۆ تۆ بڕۆمە؟ ڕاوەستە. بڕۆ. ڕاوەستە قسە مەکە. ڕاوەستە ناچار کەی بە قسە بکەی. دە ڕاوەستە. هەسە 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 ئەمە وەزعی دایک و باوکم هەسە هەسە وەرە مامۆستا.